جوانترین سڵاوی منتان پێشکەش. لانی ئاکۆم، لە کۆمەڵگەی دیاکۆم. دەبێت بڕۆمە لای قوتابیان کە کۆمەڵێک پرسیاری جۆراوجۆریان ئاراستە بکەم. فەرموون لەگەڵ. سڵاو مس، ئەو کاتەتان باش. ئەو کاتێکیش باش. کۆمەڵە پرسیارێکم هەیە دەمەوێت یەکێکیان هەڵبژێرن و وەڵامی بدەنەوە. ناوی ئافرەتێکی کوردم پێ بڵێ کە ڕۆڵێکی گرنگی لە مێژووی کورددا هەبووبێ. لەیلا قاسم. سێ گوچکەی بابان کێن؟ نالی سالم کوردی. سڵاو مستەرم کاتت باش. سڵاو لە تۆی زۆر سوپاس دەکەم کاتی باش. کۆمەڵێک پرسیارێکمان هەیە دەمەوێت قڵێک هەڵبژێریت و وەڵامی بدەیتەوە. زۆر چاک بەسەر چاو. پرسیارەکە یەکەم ڕۆژنامەی کورد ناوی چی بوو و ساڵی چەند بوو؟ یەکەم ڕۆژنامەی کورد ناوی ڕۆژنامەی کوردستان بوو کە لە ساڵی 1898 لەلایەن میقداد مەدحەت بەدرخانەوە دەرچوو. سڵاو مس ئەم کاتەت باش. سلاو گیان باشتر. کۆمەڵێک پرسیارمان داناوە دەمەوێت قڵێک هەڵبژێریت و وەڵامی بدەیتەوە. تەمام. ئەو ئاینە جیاوازانە کامانەن کە لە کوردستانە دەژین؟ ئیسلام، مەسیحی، جوولەکە، یەزیدی. ئەو کاتەتان باش. ئەو کاتەتەش باش. کۆمەڵێک پرسیارمان داناوە دەمەوێت هەریەکێکتان دانەیەک هەڵبژێرن. ئەو سەرکردە کوردە کێیە کە وتویەتی دوو دانە دوو یەکسانە بە یەک؟ قازی محەممەد. بووکی کوردستان نازناوێک بوو بە کام ئافرەتی شۆڕشگێر کورد دەگوترا؟ لەیلا قاسم. سروودی ئەی ڕەقیب لە لای کام شاعیری کورد نووسراوە؟ زانیار نووسەری. سڵاو کاتتان باش. سڵاو کاتی تۆش باش. کۆمەڵێک پرسیارمان داناوە دەمانەوێت دانایەک هەڵبژێریت و وەڵامی بدەیتەوە. میرنشینی بادیان لەلایەن کوێ دروست کرا؟ شێخ بەهادین. ئەو شارە کوردیە کامەیە لە کیمیاباران کرا؟ شاری هەڵەبجە بوو. سڵاو کاتتان باش. سڵاو کاتی تۆش باش. کۆمەڵێک پرسیارمان داناوە دەمانەوێت دانایەک هەڵبژێریت و وەڵامی بدەیتەوە. ئێستا ساڵی چەندی کوردیە؟ ساڵ 2725 ساڵی کوردیە. سڵاو کاتت باش. باشتر لە نێ جان چۆنی؟ باشم سپاس. کۆمەڵێک پرسیارمان داناوە دەمانەوێت دانەیەک هەڵبژێریت و وەڵامی بدەیتەوە. باشە جیانەکەم هەڵبژێرم. چەندی چەند ڕۆژی ئاڵای کوردستانە؟ وابزانم مانگی دوازدەیە. نۆزدەی 12. نەخێر نزیک. نزیکە حەڤدەی 12 وانە؟ تەواو. سڵاوم کاتت باش. سلاو لەنیا خان چۆنی باشی؟ کۆمەڵێک پرسیارمان هەیە دەمانەوێت دانایەک هەڵبژێریت و وەڵامی بدەیتەوە. زۆر باشە. سرودی ئەی ڕەقیب لەلایەن کام شاعیری کورد نووسراوە؟ شاعیری گەورەی کورد دڵدار. سڵاوم کاتت باش. سڵاو لەنیا خان کوی باشی؟ باشم حواڵت. کۆمەڵێک پرسیارمان داناوە دەمانەوێت دانایەک هەڵبژێریت و وەڵامی بدەیتەوە. بە خۆشحاڵیەوە لەنیا خان. ئەو پرسیارە دەڵێ کتێبی شەرەفنامە ی بەرهەمی چ کەسایەتیەکە؟ کتێبی شەرەفنامە بەرهەمی مێژوونووسی گەورە شەرەفخانی بەدلیسییە. زۆر سوپاس. لە کۆتاییدا دەڵێم، ئێوە قازی محەمەدێک ئەکوژن، بەڵام ئەوە بزانن لە هەر تنۆکە خوێنێک کە ئەڕژێت، قازی محەمەدێکی تر لە دایک ئەبێت.